ئێمەی نەبیست و نە. ڕاستە ناتوانین بدوێین یاخود گوێمان لێتان بێت، بەڵام پەیاممان وایە نابیستیش هاوڕێتان بێت. ڤیستیڤاڵی ساڵانەی هەفتەی نابیستان لە هەرێمی کوردستان دەستی پێکرد، کە تێیدا چەندین چالاکی بۆ گرنگیدان بە نابیستان و بەهرەکانیان ئەنجام دەدرێت. لە پەیمانگای هیوای نابیستان بەو بۆنەیەوە مەراسیمێک ڕێکخرا و بەڕێوەبەری گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی پارێزگای سلێمانیش جەخت دەکاتەوە کە گرنگیدان بە نابیستان و دابینکردنی پێداویستیەکانیان بە ئەرکی لە پێشینەی خۆیان دەزانن و لەسەری بەردەوام دەبن. پەیمانگای هیوا هەلێکە بۆ ئەو بوارە، ئەرکمانە گەشەی پێ بدەین و پشتیوان بە خوا مامۆستا مەریوان باسی کرد، ئێمە بەرنامەمان داناوە بۆی کۆنفرانسێک بۆ پەروەردەی تایبەت ببەستین، هەنگاوی یەکەمیان لە بواری نابیستایە کە لە ڕۆژانی داهاتوە بە وۆرکشۆپێک دەست پێکەین، دوای ئەوە لە قۆناغی دوای ئەوە بۆ ئەوەی ئێمە بە شێوەیەکی مەنهەجیانە پێشنیار بکەین لە کوردستانا بۆ هەموو قۆناغەکانی خوێندن لە بنەڕەتی، لە ئامادەیی، لە پەیمانگاکان، لە زانکۆکان، چۆن حکوومەت ئەبێت دەرفەت بە نابیستان بدا تاوەکو ئەوانیش هەم بەو مافە سەرەتاییەی خۆیان شاد بن، هەم ئێمەش شانازی بکەین بە کوردستانەوە کە نابیستەکانمان، نابیناکانمان، ئەوانەی دەست و قاچیان نییە، بیر نەچووە و ئەرکی خۆمان بەرامبەریان جێبەجێ ئەکەین. نابیستان بە زمانی ئاماژە باس لە خەون و هیوا و ئاواتەکانیان دەکەن و بە گرنگییەوە لە پەیمانگای هیوای نابیستان و هەوڵ و ماندووبوونی مامۆستاکانیان دەڕوانن. تۆ هیوا و ئاواتی تۆ چیە لە پەیمانگا لێرە لێرە هیوا و ئاواتی تۆ چیە لێرە ئەتەوێ ببی بە مامۆستای وێنەکێشان لێرە لە مناڵەکان فێر بکەیت بەڵێ مناڵەکان فێرکەی بە باشی حەز ئەەکەیت زۆر یعنی زۆر ئێرەی پێخۆشە زۆر پەیمانگای پێخۆشە ئەم چالاکیە پێ خۆش بوو کە لێرە بەشداری کرد لێرە بەشداری کرد و تۆ بەشداری کرد لێرە پێ خۆش بوو ئەم بەشداری کردەوە زۆریشی پێ خۆش بووە. تۆ ئاواتت چییە لە پەیمانگا لێرە؟ تۆ حەزەکەی مامۆستای باخچەی ڕەوزەکە بەڵێ باخچەی مناڵان ئاواتی بێ بە مامۆستای باخچەی مناڵان. لە پەیمانگای هیوای نابیست لێرە تۆ ئێرە خۆشەوێت زۆر هەمویانی خۆشەوێت زۆر ئەی مامۆستاکان وانی حەزی لە چ وانەیەکە بە زۆری کۆمەڵایەتی زانست بیرکاری حەزی لەوانەکانە هەموو حەزی لە بەعام حەزی لە هەموو وانەکان هەیە تۆ چی ئەڵێی ئەم چالاکیان بۆ تۆ ڕێکخستووە چی چی تۆ چی ئەڵێی بەوانی کە ئەم تۆ بەشدار بووی لە چالاکیەکەیە ئە ئە ئەزام تۆ بە هێما بە زمانی ئاماژە بەشداری کردو ئەتەوێت سوپاسیان کەیت ئەیەوێت سوپاسی ئەوانە بکات کە کە ڕێی پێیاون بەشداری بکات لەم چالاکیە. خۆشیان لێکەین و بەخێرهاتنی ئێوەی خۆشەویست. هەفتەی نابیستان ساڵانە لە 24 ی نیسان دەست پێدەکات و تێیدا چەندین چالاکیی هونەری و پەروەردەیی و هۆشیاری تایبەت بە نابیستان ئەنجام دەدرێت. ماوەی چوار ساڵیشە لە پارێزگای سلێمانی گرنگی تایبەت بەم ڕۆژە دەدرێت و بە ئامادەبوونی بەرپرسانی باڵای پارێزگای سلێمانی هەفتەی نابیستان بەڕێوەدەچێت، بڕیاریش وایە بە درێژایی ئەم هەفتەیە چالاکییەکان بەردەوام بن. ڕاستی حەمامین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.